ئەم کاتەتان باش بینەر و بیسەری ئازیز، ئەمڕۆ بە شێوەیەکی جیاواز ئەمبینن، وەڵامی باوکی کۆبان و لەیلا ئەدەمەوە کە ناوی کاک باڤڵ تاڵەبانیە. بۆ وا ئەڵێم؟ چونکە ئەو لە ڕیکۆردێک کە ئەمشەو بڵاو کراوەتەوە منی وەکو باوکی هاوسەری خۆی ناساند، منیش لەم ڕوانگەیەوە ئەو وەکو باوکی ئەو دوو نەوەیەم ئەناسم و وا وەڵامی ئەدەمەوە. ڕیکۆردێک دوێنێ دەوروبەری سەعات 10ی شەو لە هەموو page و سایتەکانا سۆسیال میدیای پڕ کرد بڵاو کرایەوە. کەسێک کە من نازانم کێیە بۆیە ناتوانم نە بە چاک نە بە خراپ باسی بکەم کەوتە گفتوگۆ لەگەڵ باوکی کۆبان. خۆزیا ئەم گفتوگۆیە نەکرایە. خۆزگە کەمترین کورد گوێی لەم گفتوگۆیە هەبێت. بەداخەوە گفتوگۆکە زۆر نەشیاوە. نە زمانەکە زمانی سیاسییە، نە پرسیارەکە پرسیاری ڕۆژنامەوانییە، نە ئەنجامەکەی ئەنجامێکە کە دڵی نەک کوردی دڵسۆز، بەڵکو دڵی کوردێکی خائینیش تەنگ ئەکات. بۆیە لەم دنیا سەیرە دەبێ مرۆڤ زۆر ئاگای لە خۆی بێ، بە تایبەتی ئەوانەی پۆستیان هەیە و بەرپرسیارن ناویان هەیە، دەبێ لەم هەم تەلەفۆنانەی ڕۆژانە ئەکرێ زۆر زۆر بە وریاییەوە بزانرێ کێ تەلەفۆنێکە ئەکا و بشزانرێ چۆن جواب بدرێتەوە. کاک باڤڵ لە قسەیەکا هەڵچوو، کابرای گفتوگۆی لەگەڵی ئەکرد، وای بۆ لێکدایەوە کە خوا نەخواستە قسەی بە خوا وتووە. باڤڵ ڕوونی کردەوە کە نەخێر ئەو نەک قسە بە خوا ناڵێ، بەڵکو لە پرسیارکەرەکە خواپەرسترە. من ئەمەم پێ خۆشە، هیچ قسەیەکم لەسەر ئەمە نییە. بۆیە پشتیوانی قسەکەی خۆی بکا و بیسەلمێنێ کە کەسێکە مولحید نییە، خواپەرستە، ئاماژەی بە من کرد وەکو مەلا بەختیار کە باوکی خێزانی ئەوم و وای نواند کە لەبەر ئەوەی من قسەم بەخوا وتووە ئەو نانی دابڕانی بڕیوە. من پێش ئەوەی وڵامی ئەمە بەمەوە ئەمەوێ ڕوونی کەمەوە، ئێستەش کە وڵام ئەدەمەوە لە جیهانبینی دابڕان و لە ڕوانگەی دابڕان و لە فەلسەفەی ڕۆشنگەریەوە وەڵامی ئەدەمەوە. یەک زەڕە پەشیمان نیم لە دابڕان، یەک زەڕە پەشیمان نیم لە ڕۆشنگەری، یەک زەڕە پەشیمان نیم لە دروشمی ئایین بۆ تاک، دیموکراسی بۆ هەمووان. شەش کۆنفرانسمان بستووە لە ئەوەڵ حەرفەوە تا ئاخر حەرف من لێی بەرپرسیارم، کەس لێی بەرپرسیار نییە. جار ڕوونکردنەوە لەسەر ئەوە ئەدەم کە قسەی بەناوبانگم هەیە من کاک باڤڵ و بینەری ئازیز، من ئەڵێم خوا و قورعان و پێغەمبەر لە دابڕانە خەتی سوورە. لە debate ەکەی لەگەڵ جەنابی عەلی باپیریش کردم ئەو قسەیەم دووبار کردەوە وتم من باوەڕم بەخوا هەیە. لە کۆبوونەوەی ئەنجومەنی گشتی دابڕان کە پێرێ سازدرا، بیروبۆچوونی واقعی دابڕان سەبارەت بە ئازادی دین، سەبارەت بە ئازادی فەلسەفە، سەبارەت بە ئازادی ئەرکە دینی و دنیایەکان، هەردووکی بەیەکەوە جەختمان لێ کردۆتەوە. ڕاگەیەنراوێکیش دەرچووە بە ناوی پلاتفۆرمی دابڕانەوە، هەمان بۆچوون نووسراوە و بە ڕوونی باسی ئەوە کراوە کە هیچ کەسێک ناتوانێ، هیچ لایەک ناتوانێ دابڕان ڕاکێشێ بۆ ئەو گۆشە مردووەی کە خۆیان ئەیانەوێ دابڕان بە هەڵگەڕانەوە لە دین یا بە ئیلحاد یا بە کفر یا هەر شتێکی تر بناسێنن. قەت ناتوانن ئەمە بکەن. تا من لە دابڕانا بم، ئەگەر لە ئازادی فەلسەفە زیاتر ئازادی دین و مەزهەب دەستەبەر نەکرێ، قەت ناهێڵم کەمتر بێ. بۆیە من بەش بە حاڵی خۆم ئەوە ڕەدەکەمەوە، بە کاملی ڕەدی ئەکەمەوە کە باڤڵ من بەو شێوەیە بناسێنێ. من ئەزانم ئەو قسانەی هەڤاڵ باڤڵ کردی بە مەبەستی سیاسی کردوێتی و ئەیەوێ لە ڕێگەی ئەو برادەرە سەلەفیەی کە چووە ئەم بوختانەی بۆ من لە لای ئەو هەڵبەستووە، ئەیەوێ لە ڕێگەی ئەو بەڵکو. لە هەڵبژاردنی ئایندە دەنگ کۆکاتەوە. من ئەمەوێ ڕوونی بکەمەوە کە ئەم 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 بۆچوونە چەند هەڵەیە. یەکەم ئەم برادەرە دڵی هەموو لایەکی ڕازی کردووە و هەموو لایەکیشیان درێغیان لەگەڵ نەکردووە لە 10-12 ساڵی ڕابردووە. بەڵام خۆی چۆنی بوێ هەروا سیاسەتەکە. ئەمە یەک. دووهەم هەرگیز تەسەور مەکە ئەمانە بەڵێنیش بدەن بەڵێنە سیاسیەکەیان بەرنە سەر. تکایە بە هەڵە مەچۆ. هەروەکو چۆن کاتی خۆی پێت وابوو ئەگەر هاوپەیمانی دیموکراسی بێنە ناو یەکێتی، یەکێتی 140,000 دەنگ زیادەکا، من لە کۆبونەوەی مەکتەبی سیاسی پێم وتی، وتم 140 دەنگی زیاد ناکا، ئەوە بوو لە دوای هەڵبژاردنەکە دەست بەچێ دەیان هەزار دەنگیش دابەزین نەک دەنگێکمان زیاد نەکرد لە دوای هاتنی هاوپەیمانی و هاتنەوەی کاک بەرهەم. دووەم تەجروبە تەجروبەی ئەوە بوو کە وتم لەگەڵ گۆڕانە دەمێکە من ئەو قسەیەکەم لەگەڵ گۆڕانە ئەم جۆرە ڕێککەوتنانە ئەم جۆرە نزیککەوتنانە ئەنجامی نابێ نە بە ئێمە نە بە گۆڕان نە بۆ یەکێتی نە بۆ گۆڕان سەرەنجام بینیتان لە ئاخر هەڵبژاردن لە عێراقا هاوپەیمانێتان کرد دروشمەکەش ئەوە بوو بە یەکەوە بەهێزین کەچی یەکێتی بەو هاوپەیمانیەی لەگەڵ گۆڕان نەک دەنگی زیادی دەکرد بەڵکو 170,451 دەنگیش دابەزی. ئەمە بەڵگەی ئەوەیە کە هەلومەرجی بابەتی و زەمینەی بتەوی ئەم جۆرە هاوپەیمانیانە نە لە ڕووی کۆمەڵایەتیەوە، نە لە ڕووی سیاسیەوە، نە لە ڕووی ئابووریەوە، حەتتا نە لە ڕووی سایکۆلۆژی و ئایدیۆلۆژیەوە لەبار نییە. بۆیە عیبرەت ئەوە نییە کە دوو حزب لیستی هاوبەشەکە. ئەبێ دراسەکە لەسەر ئەساسی ئەوە بێ پێویستیەکانی خەڵک، زەرورەتی دیموکراسی، ستراتیجی چۆنیتی چارەسەرکردنی تەنگوچەڵەمەکانی خەڵک لەناو خەڵکا چۆن وەرئەگیرێ لەم جۆرە ڕێککەوتنەی نێوان دوو لایەن نەک بە هەڵڵاو بگرەی ڕاگەیاندن. یەکێتی نیشتیمانی کوردستانیش 170 172 هەزار کورسی دابەزی. جا ئەمە لەگەڵ دوو هێزی کە بەشێک بوون لە مێژووی خۆمان وابووبێ، ئاخۆ لەگەڵ هێزێکی وەکو ئەم برادەرە کە بەشێکی بچووکی سەلەفیەکان قیادەیەکە، ئاخۆ ئەبێ ئەم جۆرە قسانەی کە دوای بینینی ئەو کردووتە نەتیجەکەی چۆن ئەبێ؟ دڵنیابە نەتیجەیەکی زۆر خراپی ئەبێ. وە ئەزانم ئەو ورد نەبۆتەوە لە کاروباری کاری دابڕان، بەرنامەی دابڕانی نەخوێندۆتەوە، پلاتفۆرمی نەخوێندۆتەوە، ئەدەبیاتی دابڕان ناخوێنێتەوە، ئەمانە هەمووی ئەزانم. بەڵام ئەو ئەبووە بزانێ کە بناغەی بیری دابڕان لە ڕۆژنامەی چاودێرەوە داڕێژراوە و ڕۆژنامەی چاودێر لە سەردەمێکا دەرچووە کە جەنابی مام جەلال لەو پەڕی توانای خۆی بووە، سەرۆک کۆمار بووە، سکرتێر بووە، گەورەمان بووە، ڕابەرمان بووە و بەڵکو یارمەتی فیستیڤاڵەکانی ئێمەی داوە، یارمەتی چاپەمەنیەکانی ئێمەی داوە. لە هەموو شوێنێکش ئەیوت لە ناو یەکێتی نیشتیمانی کوردستان وەکو حزبێکی سۆسیال دیموکرات ئێمە بیروڕای جیاوازمان لە خۆمان گردووە، عەلمانیەکانیشمان لە خۆمان گرتووە، دینیەکانیشمان لە خۆمان گرتووە و ئازادی لە ناو یەکێتی نیشتیمانی کوردستان دەستەبەرە، مام جەلال ئاوای کردووە، مام جەلال لەو شوێنەی پێویست بوو بێ مزگەوتی دروست ئەکرد، لەو شوێنەی پێویست بوو بێ پشتیوانی فیستیڤاڵەکان و هونەرمەندەکان و نووسەرەکان و ئازادیەکانی ئەکرد و ئەگەر دەستیش بۆ هەر نووسەرێک ببرایە دەستیش بۆ هەر نووسەرێک ببرایە مام جەلال خۆی ئەهاتە سەر خەت یا وتاری ئەنووسی یا خەتابی ئەیا. دوو نموونە ئەهێنمەوە، جارێکیان لەسەر چیرۆکێک لە فەرماندەیی فشار خرابووە سەر بەڕێز فەرهاد پیرباڵ، من چووم پێم وت، وتم مام جەلال فشار خراوەتە سەر ئەم پیاوە لەسەر ئەوەی چیرۆکی نووسیوە، لە کوردستانی نوێ وتارێکی نووسیوە، ئەڵێ هەڤاڵ مەلا بەختیار پێی وتم لەسەر چیرۆکێک فشار لەسەر فەرهاد پیرباڵ هەیە بە هیچ شێوەیەک لە فەرماندەیی و لە هیچ پێشمەرگێکی قبوڵ ناکەم کە فشار بخەنە سەر ئەو پیاوە، چیرۆکی نووسیوە بە چیرۆک وڵامی بەنەوە، وتاری نووسیوە بە وتار وڵامی بەنەوە. هاوژینی مەلا ئەمین کە هەوڵی تیرۆری درا، من جەنابی مام جەلالم وێنایە فیستیڤاڵی گەلاوێژ و پێم وت وتم ئەم پیاوە لەسەر بیری ئازاد. تەقەی لێکراوە بریندار کراوە لەو فستیڤاڵە بە تۆمارکراوی و ماومانە هەڕەشەکە ئەڵێ تەفر و توناتان ئەکەین ئەگەر دەست بۆ ئازادی ببەن هەر کەسێک هەر بیر و باوەڕێکی هەبێ هەر بیر و باوەڕێکی هەبێ قابلی قبوڵ نیە دەستی بۆ ببەن لەوەش زیاتر کەسێک لە ڕانیە پەیدا بوو ئیدیعای پێغەمبەرایەتی ئەکرد تیرۆر کرا بەرگری لەویش کرد جەنابی مام جەلال وتی بە هیچ شێوێک قبولی ناکەین خەڵک تیرۆر بکرێت لەسەر ئازادی بیر یا ئازادی دین یا ئازادی مەزهەب. کاک باڤڵ من ئێستا ئەندامی ئەنجومەنی باڵام حەقم بە هیچی ئەو کاروبارە حزبیانەی جەنابت نییە لە مەکتەبی سیاسی لە کارگێڕ لە سەرکردایەتی شەش مانگ جارێ دائەنیشن پەیڕەوی ناوخۆ ئەگۆڕن پۆستەکان ئەگۆڕن دەسەڵات دەستکاری ئەکەن ئەمانە یەک قسەم تیا نەکردووە داشن ئێمە بۆ خۆمان ئەنجومەنی باڵا لە ئەوەڵەوە تا ئاخر وامان وتماتومانە ئەگەر سەرکەوتوون ئێمە شانازیتان پێوەکەین سەریش نەکەوتن لە کۆنگرە قسەی خۆمانمان هەیە لە مێژووی یەکێتی ئەمە بەم خۆمانمانەوە نەدیوە لە دوای کۆنگرە سێ جار پەیڕەوی ناوخۆ دەستکاری بکرێت. من ئەمزانی ئەم هاوسەرۆکیەی داتان ناوە سەرناکەون لەسەر تەلەفزیۆن وتم ساڵێک نابە ئەیان بینمەوە چیان بەسەر دێ بەسەرتان هات. ئێستاش بۆ ئەوەی بزانی وەزعی یەکێتی ئەو ڕەخنانەی ئێمەمانان ئەیگرین، ئەو تێبینینەی ئێمە هەمانە و لەو دانیشتنانەی کە لەگەڵ خۆت دانیشتووم بە ڕاشکاوی پێم وتووی لە دوای کارەساتی هەکاری یەکێتی دۆخی ئەونە خراپ نەبووە. دیارە تۆ ئەڵێی وا نییە. حەقی خۆتە من هیچ حەق قسەیەکم نییە لە کۆبوون ئاخر کۆبوونەی سەرکردایەتیش وات باس کردووە کە لە مێژووی خۆیان یەکێتی ئەوەنە یەکگرتوو نەبووە و ئەوەنە پێگەیەکی تۆکمەی لە عێراق و لە کوردستان نەبووە و ئەوەنە کاریگەر نەبووە. بەهەرحاڵ من هیچ قسەم لەسەر ئەمە نییە تەنها ئامارێکە خوێنمەوە بۆی جەنابت بزانی دۆخی یەکێتی لە چیایە ئەو کاتەی ئێمە لە مەکتەبی سیاسی بووین و من مەسوولی کارگێڕ بووم و لەگەڵ ئێستا بەراوردی ئاماری دەنگدانەکانت بۆ ئەکەم هیوادارم ڕوون بێتەوە کە چۆنە. 2014، جەنابت نە سەرکردایەتی بووی نە مەکتەبی سیاسی بووی کاک باڤڵ، هەروەها لاهور، هەروەها باقی برادەران. یەکێتی نیشتیمانی کوردستان 847711 دەنگمان هێناوە. ئەو هەڵبژاردنە من سەرپەرشتیمە کرد. برادەرانی مەکتەبی سیاسی، سەرکردایەتی، ئۆرگانەکانی یەکێتی، هێزی پێشمەرگە، فەرمانبەرانی یەکێتی، تێکۆشەرانی یەکێتی هەر هەموو بە دڵ و بە گیان تێکۆشان کە یەکێتی سەرکەوتی گەورە بەدەست بێنێ. من سەرپەرشتی ئیعلامی یەکێتیمە کرد، پێیەکم لە گەرمیان بوو، پێیەکم لە دهۆک بوو و هەموو ڕۆژێکیش ئەگەڕامەوە لەگەڵ ئیعلامی یەکێتی کۆ بوومەوە، لەگەڵ هەموو ئیعلامەکان وڵامی هەموو لایەنەکانمان ئەدانەوە، ئەرکمان دابەشەکرد، کارەکانمان بەڕێوە ئەبرد. لە 2014 بۆ 2021 کە حەوت ساڵ فەرقمانە، لەو حەوت ساڵە ئێوە بۆ چوار ساڵ ئەچێ کۆنگرە بەستراوە، سەرکردایەتی بەدەستانەوەیە، مەکتەبی سیاسیتان بەدەستەوەیە، تا ساڵێ لەمەوبەر هاوسەرۆک بووی، یەعنی هەموو دەسەڵاتەکانت هەبوو، دوای ساڵێک سەرۆکی بە تاقی تەنها سەرۆکیت، یەکێتی نیشتیمانی کوردستان لە هەڵبژاردنی 2021 355991 دەنگی هێناوە. جیاوازەکەی چەندە؟ 2014 بۆ 2021 جیاوازەکەی چەندە؟ یەکێتی نیشتمانی کوردستان 492120 دەنگ دابەزیوە کە حەوت مەوالیدیش لەو بەینە مافی دەنگدانیان هەبووە، یانی حەوت مالید زیادی کردووە. ئێستا دێمە سەر ئاماری پارێزگاکانی هەرێمی کوردستان لە هەڵبژاردنی عێراق. ساڵی 2014 یەکێتی نیشتمانی کوردستان 528122 دەنگی هێناوە، 22 دەنگی هێناوە. یەکێتی لە چوار پارێزگاکەی کوردستان لە هەرێم لە ناو هەڵبژاردنی عیراق 528122 دەنگی هێناوە 2014. 2021 کە کاک باڤڵ و هاوسەرۆکەکەی و ئەم مەکتەبی سیاسی و سەرکردایەتیە توانای مادیەکی زۆرتریان لەبەردەست بووە، ڕاگەیاندن هەموو لەبەردەستی ئەوان بووە، ئیمکانیەتێکی زۆر و و بە دروشمی نوێبوونەوەی یەکێتی و یەکێتی و نوێ ئەکەینەوە و یەکێتی ئەکەینەوە بە یەکێتەکەی مام جەلال لە 528 هەزار دەنگەکە 214 هەزار دەنگیان هێناوە یەعنی 313553 دەنگ دابەزیون. ئاوا یەکێتی نوێ کراوەتەوە. ئاوا یەکێتی باشترە لە یەکێتێکەی سەردەمی مەکتەبی سیاسی و سەردەمی جەنابی مام جەلال و دوای جەنابی مام جەلال و هێرۆ خان و. ئیستە ئێمە سەر دوو پارێزگا کە زۆر زۆر گرنگە لە هەڵبژاردن بۆ یەکێتی نیشتمانی کوردستان لەم هەڵبژاردنەی عێراق چیمان بەسەر هاتووە؟ یەکەم، پایتەختی کوردستان کە هەولێرە، 2014 یەکێتی نیشتمانی کوردستان 168688 دەنگی هێناوە. ئەو کاتی ئێمە سەرپەرشتی هەڵبژاردنمان ئەکرد. 2021 کە جەنابتان و ئەم مەکتەبی سیاسی و سەرکردایەتیە و ئەم هەموو ئیعلام و پارە و ئیمکانیەتتان لەبەردەسا بووە، یەکێتی نیشتیمانی کوردستان 65316 دەنگی هێناوە. جیاوازیەکەی چیە؟ یەکێتی لە هەولێر لە بەینی 2014 بۆ 2021 103372 دەنگ دابەزیوە. یەمە سەر سلیمانی وەکو جەنابی مام جەلال ئەونە سلێمانی خۆشەویست دایمە نەوت سلێمانی حەیاتەکە. 2014 لە سلێمانی حەیاتەکە یەکێتی بە سەرپەرشتی مەکتەبی سیاسی پێشوو و جەنابم سەرپەرشتیمە کرد 294265 دەنگی هێناوە. لە 2021 کە جەنابتان سەرپەرشتیان کردووە و هەموو تواناکانی یەکێتی لە بەردەستان بووە، یەکێتی نیشتیمانی کوردستان 123 هەزار دەنگ و 814 دەنگی هێناوە. جیاوازیەکەی چەندە؟ 170451 دەنگ دابەزیوین. جا من ئەیخەمە ویژدانی ئیدارەی گشتی، بزانە 2014 هەڵبژاردنەکەی ئەو کاتە یەکێتی نیشتمانی کوردستان پارەی زۆر سەرف کردووە یا 2021 یەکێتی نیشتمانی کوردستان پارەی سەرف کردووە یا چ لە ئاستی عێراق چ لە ئاستی کوردستان چ لە ئاستی پارێزگاکان. ئاخر هەڵبژاردنی عێراق من چوومەتە خانەقین یەک دینارم لە یەکێتی نیشتمانی کوردستان وەرنەگردووە، چوومەتە خانەقین بە هەمووی شەش سەعات لە خانەقین بووم، زۆرترین دەنگی قەزاکانی عێراق یەکێتی نیشتمانی کوردستان هێناوێتی. کەلار، کفری، سمود، دەربەنیخان، ئۆردگاکانی تر، ڕزگاری، هەموو ئەمانە، بە هەموو ئەمانە یەکێتی نیشتمانی کوردستان 6000 دەنگی هێناوە، یەکێتی نیشتمانی کوردستان لە قەزای خانەقین هەر ئەو هەڵبژاردنەی عێراق کە ئاخر هەڵبژاردن کە کراوە 21000 دەنگمان هێناوە. 21000 دەنگمان هێناوە ئێمە لە خانەقین. لە کۆتاییدا ئەمەوێ وەکو پێشمەرگەیەک و کادرێک و ئەندامێکی یەکێتی نیشتمانی کوردستان بڵێم یەکێتی ئەگەر ئەیەوێ هەڵسێتەوە بەوە هەڵناسێتەوە یەکێتی نیشتمانی کوردستان بێت ئەو کەسانەی بوختان بۆ من یا بۆ هەر کەسی تر هەڵەبەستن کاک باڤڵ یا هیچ مەکتەبێکی سیاسی باوەڕی پێ بکا. بوختان هەڵبەستراوە گوایە من دژی خوا قسەم کردووە قەت گوناحی وا ناکەم من. قەت هەرگیزیش نەم کردووە هەرگیز بەڵام من مناقشە ئەکەم من ڕەخنە ئەگرم من گفتوگۆم هەیە هەموو ئەمانە هەیە لە کوێ نییە ئێستا لە کوێی دنیا گفتوگۆ لەسەر تێکستە پیرۆزەکان نییە لەسەر حەدیس نییە لەسەر ئەسحابە نییە لەسەر مێژووی ئیسلام نییە لەژێر مێژووی دەسەڵات نییە لە کوێ نییە عەرەب لە فارس و لە تورک و لە کورد و لە ئازەری و لە هەموو کەسێک زیاتر ئێستا مناقشەی ئەو مەوزوعانە ئەکا. لە کۆتایی ئەڵێم کاک بابل حەق حەقە شتێک بزانیت ئەویش ئەوەیە لە دەستوری عێراق کە جەنابی مام جلال چەسپانوێتی فەقەرەیکی تیایە بە ناوی ئازادی ویژدان بە عەرەبی پێی ئەڵێن حریە الضمیر حریە الضمیر ئەو کەسانە ئەگرێتەوە کە عەقیدەیان هەیە یا نییانە و لە پرۆژەی پێشنیارکراوی کوردستانیش کە ئەم ماوەیە ئەکەوێتە نیقاشەوە، ئێمە، ئەو کاتە من ئەندام پەرلەمان بووم، ئێمە حریە الضمیر یا ئازادی ویژدان بە ناوی یەکێتی نیشتیمانیەوە خستوومانەتە ناو پرۆژەکەوە بۆ ئاگەداری. یەعنی چی؟ یەعنی لە عیراقا و لە پاشەڕۆژا دەستووری کوردستانیش بکرێتەوە، ئازادی هەیە بۆ هەر کەسێک عەقیدەی هەبێ یا نیە، ئەمە دەستوور دەستەبەری کردووە، من نەمکردووە. دەستوور لە بەغدا باوکت کە جەنابی مام جەلالە ئەو فەقەرەی داناوە، لە کوردستانیش فراکسیۆنی یەکێتی لە پەرلەمانی کوردستان دایناوە. من ڕێزم هەیە بۆت، هیوادارم خوێنەری ئازیز لە دوێنێ شەوەوە کە ئەو قسانەیان بیستووە نە لە کاکە باڤڵ نیگەران بن، چونکە ئەو برادەرەی پرسیارەکانی لێ کرد بەڕاستی ئیستفزازی بوو و قسەی زۆر نەشیاوی کرد، نە لەو قسەیەش نیگەران بن کە باڤڵ لەسەر ئەساسی کەسێک بوختانی بۆ من کردووە گوایە من دژی خوا قسەم کردووە و گوایە ئەویش لەبەر ئەوە نانی چاودێری بڕیوە، هیوادارم ئەوەش لە دڵ نەگرن، دنیای سیاسەت ئەمەیشی تیایە، ئێمە ئەمانانیش. لە 50 51 ساڵی سیاسەتە زۆر زۆر ئەم بەدبەختیانەمان دیوە، زۆر زۆر ئەم کێش بە کێشانەمان دیوە، ئەم ئیزگەکان پڕ بوون دژمان، تەلەڤزیۆنەکان پڕ بوون دژمان، دەوڵەتان موئامەرەیان لێ کردووین، دوو سەیارەیان پێ تەقاندووین، چەندین حەوت جار لە مەرگ گەڕاوینەتەوە، هەموو ئەمانە لە دنیای سیاسەتا، بەمەی دوێنێ شەوی ئەم گفتوگۆیەش بە لای منەوە هەر ڕوو ئەدا و بەردەوامیش ڕوو ئەدا، گرنگ ئەوەیە حەقیقەت لە مێژووا بچەسپێ نەک درۆ. لەگەڵ ڕێزم.